ماوی پین سالا که فستیوالی تامی مورلوس لە ویلایەتی مورلوسی مکزیک برای ودچیو تا ئێستا وڵاتانی یابان، پاراگوای، شیلی و کولومبیا تیدا بشدار بونو بۆ یەکەمین جارە کوردستان لە کاتێکدا وڵاتێکی سەربەخۆنیە بەفەرمی بۆ بەشداری لەو فستیواڵەدا بانکهێشت کراوە و کوردەکانیش بە شێوەیەکی چالاکانە تیدا بەشدارن. نام چاتوئرت دانشتوی ولایت یگرتوکانم لە ولایت ڤیرجینیا دانشم نزیکی واشنگتن نزیکی 16 ساله ول دەروی ولاتم لو 16 سالی رابردو او فستیواله بە فستیواله چی زۆر زۆر گرنگ دەزانم لو مێژووی خۆم بینیم لە مێژووی لاتینی ئەمریکا و ئەمریکای ولایت یگرتوکان هیوادارم او فستیوالانە زیاتر ئیهتیمامی پێ بدرێت لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بەداخ و پەژارەشی زۆرەوە کە کەی ئارژینەی توانێت سەپۆرتی بکە و پشتگیریەکی بکرێت ئەمە خەونی هەموو گەنجێک و لاوێکی کورد بووە کە بتوانین ئێمە ڕۆژێک لە ڕۆژان شانبەشانی ئەم وڵاتانە وڵاتانی لاتینی دابنیشین و کەلتورەکانمان بناسێنین. ولاتی گرتوەکانی ئەمریکا و وەکو کوردێک لەوێ وەهاتووم بۆ بەشداری کردن لەو فستیڤاڵا. تێبینی ڕاد لێکدانەوە لەسەر کۆی فستیڤاڵەکە چیە؟ بێگومان ناساندنی کەلتوری کوردی بە نەتەوەکانی جیهان کاری دەوێ، کاتی دەوێ و لە ماوەی چەند مانگی ڕابردوودا هانەجاب خۆی و ستافێک لە دەستگاکەی کاریان کردووە بۆ ئەوەی لە فستیڤاڵی ئەم ساڵی مۆریلۆس ڕوخسەتی ئەوە وەربگرن کە کوردستان ببێ بە میوانی شەرەفی فستیڤاڵەکە و فستیڤاڵەکەش بە شەوقەوە پێشوازی لە ئەوە کرد کە کوردستان ئەم ساڵ میوانی فستیڤاڵەکە بێتن. و من ناوم ماسۆ ئەحمەدی لە وڵاتی تەنسیە هاتووم بۆ ئەم فستیڤاڵە لە شاری لە شارێک لە مەکسیکۆ کۆرنەڤاکە بەڕاستی فستیڤاڵێکی ڕێکوپێک بوو. توانیمان کوردەکان خۆمان بناسێنین بە خەڵکی مەکسیک. هیوادارم حکومەت پشتیوانی لەم جوارە فستیڤاڵە نەبکات. سلاوتان لەبێ خوشک و برانی ئازیز. من ناوم پیشکۆزەندە. ئێمە هەموو لێرەین کە بۆ پشتگیری فستیڤاڵی کورد لە مەکسیک سڵاوی خۆمانتان ئاراستە ئەکەین. هەرچەندە ئەو کوردانی کە لێرەن هاتوون بۆ مەبەستێک، ئەو مەبەستەش تەنها ئەوەیە خزمەتی کوردایەتی کەین لە هەر پارچەی وێ بۆ پارچەکانی کوردستان. ئێمە هەموو لێرەین کە بتوانین تۆنەی خۆمان بگەینە گەڕ و پشتگیری لەو هەڵوێستە جوانەمان کەین کە
هلوێستی هەموو لایەکە هەلوێستی هەموو تاشکێکی کوردە ئەویش ڕزگاربوونی کوردستانە سڵاومان لێ سڵاوی خۆمان ئاراستەی هەموو تاشکێکی کوردەکەین لە مەکسیکۆ بۆ هەر جێگایەك لە هەر جێگایەك کورد بژی بۆیە داوا لە هەموو کەسێکەین پشتگیری بکەن لە هەموو توانایەك بۆ یەکبوونمان ئەو یەکبوونەشمان تەواو مەبەستەکانمان ڕاگەیەنێ کە ئەویش ڕزگاری کوردستانە هەر جیاوازیەکی بیروبڕۆ بۆ چوونیکی جیاوازمان هەبێ گرنگ نییە هەموو لێک هەلوێستا کۆبینەوە کە ئەوە هەلوێستە چەتری کوردایەتیە کە بتوانین هەمووان لە ژێر چەتریا خزمەت بە ڕۆڵەکانمان بکەین نەوەی نوێمان خاوەنی کیانێک بێ خاوەنی دەوڵەتێک بێ خاوەنی ژیانێکی تازە بێت بەسە ئەوەی بەشەڕ بۆمان نەکرا بابە ئاشتی بابە جوانی بابە کەلتوری بابە زانست بیکەین زۆر سوپاس من کە ناوم فەریدون بوستانیە دانیشتووی شاری ساندیاگۆم زۆر بە دڵێکی خۆشەوە ڕوومان کردە ئەم شارە شاری مۆریلۆس بۆ ئەم فستیڤاڵە کەوا بەشدار بین تیایە وەکو وڵاتانی کە ئێمە کە هەنگاون یەکەممان نابوو ئێرە وە دیمان کە ئاڵای کوردستان شەکاوەیە زۆر بە دڵخۆشیەوە زۆر بە دڵخۆشیەوە و بەشداریمان کرد وە لە هەوە ڕۆژەوە هەولی ئەوەمان ناوە کەوا کورد جێگە پێی خۆی هەبێ لێرە چونکی بەداخەوە کەسێک لە وڵاتەوە نایانتوانی ئەم بەشداریە بکەن و ئێمە بەشداریمان کرد لە جیاتی ئێوە وە هیوادارین هەر سەرکەوتوو بێت و ئاڵاو شەکاوە بێ ئاڵای کوردستان The same way. We're in southern Iraqi Kurdistan and eastern Kurdistan, called Iranian Kurdistan too. Esta de aquí se usa más que nada en la parte de kurda, pero de Irán. زۆر خۆشحاڵم و شانازی دەکەم کە وەکو سەرۆکی ئەم فێستیڤاڵە بە خێراتنی ئێوە و بەشداری کوردەکان لەم فێستیڤاڵەدا بکەم. ئەمە شەرەفێکی گەورەیە. هیوادارم لە داهاتوویشدا هاتوچۆی کوردەکان بۆ ئەم دەوەرە جوان و ڕازاوەیە پتر و بەردەوام بێت و هیوادارم ئەم فێستیڤاڵە هۆکاری بەردەوامی پەیوەندی مەکسیک و کوردستان بێت و ئەم دوو میللەتەش لێک نزیک بکاتەوە. خۆشحاڵم کە کوردەکان لێرەن و لە ڕێگای ئەم فێستیڤاڵە پتر شارەزای کولتور و کەلەپوری جوان و دەوڵەمەندی کوردستان بوون. شانازی دەکەم کە لە پەیوەندی سازکردنی نێوان مەکسیک و کوردستاندا دەورم هەبووە. زۆرم پێخۆشە ئێمەش سەردانی کوردستان بکەین بۆ ئەوەی لە نزیکەوە کەلتوری خۆمان نیشان خەڵکی کوردستان بدەین. A lot of things that we have to offer to
the world. Que preside Hannah Yaf, que es una mexicana kurda también. لداسپیک دا بخیراتنی گرمی تلویزیونی کردستان و خلچی کردستان بو بجداری لم فستیوال دادکم. سپاس بو دامزراوی جاف که دوری چی گوری جراو بو ساس کردنی ام پیوندیا. پیم خوشلی را دا اوجاش کراب کم که ولایتی مورلز لبرنامه دایا میجوی کرد و کردستان بخات برنامه خیندنی قطاب خانکانی ام ولایت وا. طبعا زور زور سپاسی کردستان تی وی کم بو ارکگرانی که قصه سرشانیان بو ناردنی نماینده خویان بو ام فستیوالا که لپایتختی مکسیکو جیراوا و ام فستیوالاش بو جاری یکم لمولاتا جیره که پیهلسانا کشی للاین فاوندیشن یکویا که کچه کی برگس باو کرد درستی کردوا ام فستیوالا گرنگی چی گوره هی بو پیویستم زانی او سپاس آوا با گرمی لپیشتی ها پیشکشتان کم فستیوالی چی آوا بیشگر لوی که درگای اکمان بو کاتا و کتا استا براستی او درگای نا بین رابو نکراوش بو لبردم مانا اویش ولاتی مکسیکویا ولاتی مکسیکو که با امریکای جورو لقلم دره ولاتی چی زور گرنگا لباری بازرگانی و اندامه که لنافتا نافتش که کنداو ولاته گرتوکانی امریکا و مکسیکا گریتا و هزیشی اکونومی زور گورهان هیا اینجا هیوادارم نمونه او کسانی که هستاون بمکارا زور زور بیت و هیوادارم امش بیت سرطایک با دروزبونی پیوندی دهاتو و دیسان و جاری چی تری ریز و نوازشم هیا با تلفیزون بر رزکمان از تری آسمانک مارستو پر فور کردستان تی وی Can you please come up? We have a gift for you. Thank you so much for covering this piece to Kurdistan TV. And so we can show Kurdistan what Mexico is. Al revés, ahora, enseñarles a los kurdos lo que es México. It's for you. This is the Aztec calendar. Okay. Thank you.
من ناوم كاو عرب عمر مصطفى يا خالتي شاري هوليرم امير الرجاء شنويا لما يجوي امريكا اللاتينيه ولما يجوي كردا كاو فيستيفالي كرد بويا كمين زار للاتين امريكا كرد بجداري دكا بوني شانداني كلتورو ميجوي خوي كردستانيان بچالاشي جور بجور لو فستيفالا دا با گوفندو هالپرچه کردی برازان نوی غرفه کردستان و نشاندانی همو اوشتو مکانی که نشانداری کلفور و کلتوری دولمندی کردستانا و با پیشکش کردنی و تارو رون کردنو لسر میجوی کردو کردستان زانیاریان پیشکش بصدان کس لو مکزیجیانا کرکا خوازیاری زانیاری کو کردنو لسر کردو کردستان بود de desarrollo económico del ayuntamiento de Cuernavaca. ساسکی زور خوشه ساسکی ایدنتیتی یعنی دزانی ولاته کته دزانی فرهنگی کته دزانی کز هر به خود نیت زور خلکه له همو دنیا یک ساخر بنتوا مثلا دگای کی زو خوشه ساسکی زو خوشه سپاس از گلاوش پیشکی سپاس یا کردستان تی وی کم پوش به رگادیر بجداری یا به فستیواله گیری فستیواله فستیوال یکمین جاره کو ملت ما ملت کرد بجداری یا به فستیوال مکسیکی امریکای لاتین گیری هم گلا گلک به خوشحالین امیدوارین کو اف همیشه اف برادری و دوستی ما بین ملت کرد و ولات مکسیکی و دولت امریکای لاتین بهتر کنن گلک اینا فستیوالا که جانه و گلک گلک سپاس برای سریال جاف و حنا و جاف فاندیشن و کاری که گلک گلک جانه کری تقریبا 150 نفر 200 نفر هم کرد همی ولات دیت هاتین بجاری و فستیوال کن گلک سپاس گلک ممنون من شهروز احمدیه از استرانبیج کردم جی کانادا هاتم با بازار مورلوس مکزیکای ده هر وقت انتظارن هوال تلویزیونی ده نشان دادن بازاری که گل گرم و خوش هجی برای ما کردا ما دو گوت هوال ما تن چی های کردستان نه لی امنها با قوت بونه ببینن حتی دولت وقت مکزیک هوال ما هنه گل پیش وزیا ما دکن گل خوش در باز به اجی بناوی گروپا کور هنری کردستان هاتم وی داری مالا کرد وانا امشاندنه لور امی موزیک پیشکشی وانا بکن گاوه کردن گروپ همه فولکلور جی کانادای حاطنه اوی گووند خواب بکن رقص خواب بکن اوا همو جبوی گل کردستانی از باورم گل کردستان لحیلا دیپلوماسی ده لحیلا خبات خواه چکداری ده لحیلا کلتور ده سیاست ده هر تشتی ده یه بگل دنیای ره همپا بمشن و سرکتنش بوی گل خواد خوازم گل اکسپاس و هر بجی کردستان Se mon me اگر پرسی کرد و کوچشه که گرینگی رسالتی نوراست لگوره دانه باو هرمی کردستانیش
وكو بيجيجي جورين سياسي أبوري وجماعتي كردكان لقورة فانا كدانبا دكرا أمرو لأمريكا اللاتين ولولاتي وكو مكسيك فسنيوالي كيك بيتو لودا بشيجي ترخان بكريت بو بعض نسر كردو كردستان رحيمي رشيدي كردستان تيبي مكسيك.